چرکەساتی ئاگرگرتنی هۆڵێکی ئاهەنگگێڕانە لە قەزای حەمدانی سربەشاری مۆسڵی پارێزگای نێنەوە کە بەهۆی ڕووداوەکەوە 93 کەس گیانیان لەدەستدا و سەیدی کە بریندار بوون. بەپێی زانیاریە تەندروستیەکان ژمارەیەک لە بریندارەکان دۆخی تەندروستیان باش نییە و ژمارەیەکی دیکەشیان تا ئێستا چارەنووسیان نادیارە. بەم هۆیەشەوە ئەگەری بەرزبوونەوەی زیاتری ژمارەی قوربانیەکان لە ئارادایە. بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی نینەوە ڕایگەیاند شەوی سێشەممە لەسەر چوارشەمە ئاهەنگێکی بوو گواستنەوە لە قەزای حەمدانیە بەڕێوە چووە لە کاتی بەکارهێنانی یاری ئاگرین و بوونی مادەیەکی سووتێنەر لە بیناکەدا. ئاگر کەوتۆتەوە و سەقفی هۆڵەکە بەسەر ئامادەبواندا ڕووخاوە و بۆ هۆیەوە ژمارەیەکی بەرچاو لە ئامادەبووانی هۆڵەکە بوونەتە قوربانی. پاش ڕووداوەکە بەرپرسانی باڵای ئیداری و ویزاری سەردانی شوێنی ڕووداوەکەیان کردو لێکۆڵینەوە لە هۆکاری سوتانەکە دەستی پێکردووە و 9 کەس لە سەرپەرشتیارانی هۆڵەکە دەستگیر کراون. بەهۆی زۆری ژمارەی قوربانیەکانەوە هەر زوو کاردانەوەی ناوخۆیی و جیهانی بەدوای خۆی داهێنا و لەو چوارچێوەیەشدا محەممەد شیع سودانی سەرۆک وەزیرانی عێراق فەرمانی بۆ هەر یەک لە وەزیری ناوخۆ و وەزیری تەندروستی دەرکرد بە فریای زیانمەندانی ڕووداوەکە بکەون و جگە لەوەش جەختیان لە لێکۆڵینەوە لە هۆکاری ڕووداوەکە کردەوە. هاوکات سەرۆک وەزیرانی عێراق سێ ڕۆژ ماتەمینی لە سەرتاسەری عێراق ڕاگەیاند و بەمەبەستی پاڵپشتی زیاتر پەیوەندی تەلەفۆنی لەگەڵ پارێزگاری نینەوە ئەنجامدا و پشتیوانی حکومەتەکەی بۆ یەکە ئیداریەکەی ناوبراو دەربڕی. هەروەها دیوانی وەقفی سونیش دەرجەم بۆنەوە ئاهەنگەکانی بەبوونی یادی مەولوودەوە هەڵوەشاند. لە درێژەی کاردانەوەکان سەرۆکی ماوە بەسەر چووی هەریەم پەیامێکی هاوخەمی ئاڕاستی گەلی عێراق و کەسوکاری قوربانیەکانی ڕووداوەکەی کرد و ئامادەی هەرێمی بۆ بەهانەوە چوونی لە قەوماوان دەربڕی. هەروەها وەزارەتی تەندروستی هەرێم 18 ئەمبولانسی ڕەوانی پارێزگاکە کرد و تا ئێستا زیاتر لە 20 برینداری ڕووداوەکە لە نەخۆشخانەکانی هەولێر و دهۆک ماونەتەوە و دوانیان گیانیان لەدەستداوە. هەرچی پەیوەستە بەکاردانەوە نێو دەوڵەتیەکان یۆنامی و یەکێتی ئەوروپا و سەرۆکی ڕووسیا هاوخەمیان بۆ ڕووداوەکە نیشاندا و ئامادەی وڵاتەکانیان بۆ هاوکاری و بەدەمەوە چوونی قوربانیەکان نیشاندا. قەزای حەمدانیە دەکەوێتە باشووری ڕۆژهەڵاتی شاری مۆسڵ. زۆرینەی کریستیان نشین و ئاهەنگی بوو گواستنەوە کەشی خێزانێکی کریستیان بووە و نزیکەی 800 کەس بەشداریان لە ئاهەنگەکەدا کردبوو.